بله اما گوندی بلواتا اما وینی کمک برلی سه ساعتی تخینوی اوتومبیل چی بوم برشکراوی چک داران داشا که خوی با تانک اگده کشید استا بله هاوکارم دلوان عماد الدین اما جب او دکد که سپای عراقی چوتنو گنتی بلوات بو زنیار زیاتر اسم الله هاوکارم دلوان کلنزی گوندی بلواته ولا گلم دبید دلوان دوان زنیاری دتوانی استا بیگینی دوام استاری یا خود اوتومبیلی بومبرش کراوی چکدارانی داعش بو که خوکوشی که تیدا بو دوباره لنو گندکا خوی تاقاندو و رنگ اما زیانی زیاتر بید لبر اوی چکدارانی بابلین سپای عراقی هز سپای عراقی چوب و نو گندکا چکدارانی داعش دوای اوی یعنی شری دستوی خیان کرد لنو گندکا استا دوام اوتومبیلی که چکدارانی داعش که بومبرش کرابو خوکوشی که تیدا بو تقیه و و اما دوای او دید که هزکان سپای عراقی چوبونه نیو گنده که بویا چاوره ده کرید زیانی ام تقینوی اوتومبیلی دوام که خوکوشی تیده بوا ل اوتومبیلی یکمی که خوکوشی تیده بوا زیاتر بو بید چونکه ام خوکوشا که با اوتومبیلی که رشی کردو تسر هزکان سپای عراقی لنیو گنده که بوا بله دلوان ای سبارت با پیشروی بله اگر هاوکارم دلشاد بله سبارت با پیشروی کند دلوان است سپای عراق برازان شری گوندی بلاوات و دیاره با آسانی با هزکانی سپای عراقی کتایی ناید جملت نبو دلوان سبارت با پیشروی سپای عراقی با نیو گوندی بلاوات ایت هر لنا گوندی بلوات ماونه تو است سپای عراقی شر بر دوامه کوفان وک اما جن پیکر سپای عراقی دوای اوی هزی کی پشتیوانی زوری بو هات لو گوندانی دیکی که پیشتر کنترولی کرده بون چونکا لا پیشترش اما جن پیکر شاری کی سخت هبو لوندره داعش برگریه کی زور سختی کرد ناچار بو سهز کانی سپای عراقی هزی زیاتر بین نه او گنده دوای اوی شری دستوی خد استی پیکر هزا کانی سپای عراقی چوبونه نیو گنده که بلام وک بینی تان استا خوکوشه دوباره با اوتومبیلی کی بومرش کرا و خوی به هزا کانی سپای عراق دا تقاندو اما دوام خوکوشه که با اوتومبیلی کی بومبرش کرا و خوی با هزکان سپای عراق داده تقینه تا و یکمیان لدوروبری گندکه بود دوی اوی هزکان هز سپای عراقی گماروی گندکه دا بود بلام دوام اوتومبیلی بومبرش کرا که دوباره خوکوشه که تیدا بود لنه و گندکه بود و زیانی که رنگزوری با چکدارانی ببوره هزکان سپای عراقی انده بید بله بله دلوام اگر کامیرا مانکت هاو کار بی با گواسنوی وی نکن اگر یارمتی مام دن سپاس لنده که بله دلوام اگر کامیرا مانکت هاو کار بی با گواسنوی وی نکن بله کووان استا
استا دشات اگر وینا کم بگوازی تو اگر ایوی ارمتی مام دن او سپاس لنده که یعنی دو کلی کی زور آسمانی گندی بلاواتی باشه دلو بنا او ام دو کلا دو کلی تقین اوکیا داعش استا شری دستوی خدا کنده نیو گنده کده و هزکانی سپای عراقی وقت پیشتر بینی تان گماره گنده که انده بو استالنه گنده کن و دوای تقینوی اوتومبیلی دوام اوتومبیلی بومرش گراوی داعش للین چکداری که خوکو جوا رنگ زیانکان بو هزکانی سپای عراق زیاتر بو بید گوبن اما دکات اگده که بیانی اما بینی من رنگ استا داعش اوانیش روحی خویان خوش بوید و کجاره نما بند چون امرو بیانی ویستیان خوکوژێک بێتە نێو هێزی پێشمەرگەی کوردستان خۆی بتەقێنێتەوە بۆ ئۆتۆمبیلێکی بۆمڕێژکراو بەڵام دوای ئەوەی نزیک بووەوە ناچار بوو گەڕایەوە و ئۆتۆمبیلەکەی بەجێهێشت و خۆی ڕایکرد بەڵام ئەمڕۆ ئێوارە لە گوندی بەلەوات ئەمەمان نەبینی تاوەکو ئێستا دوو خۆکوژ خۆیان بە ئۆتۆمبیلی بۆمڕێژکراو تەقاندووەتەوە و ئەمەش بۆتە هۆی ئەوەی کە زیان بە هێزەکانی سوپای عراق بگەیەنێت ئەوان زۆر جار لە نێوان خۆیاندا دەڵێن یعنی ئۆتۆمبیل آماده بەڵام ئایا زاوا ئامادە مەبەستیان لە زاوا بۆ ئەو کەسەیە کە خۆی دەتەقێنێتەوە و دواتر دەچێتە بەهەش بۆ ئەوەی حۆری یعنی وەک چەکدارانی داعش دەڵێن ئەوەی خۆی بتەقێنێتەوە دەبێتە خاوەنی حۆری لە بەهەش بەڵام وا دیارە ئەمڕۆ لە گوندی بەلاوات داعش وەک خۆیان دەڵێن دوو زاوایان هەبوو وەک خۆیان تەقاندۆتەوە بە هێزەکانی سوپای عراقیدا و لەم شوێنەی ئێستا کە ئێمەی لێن کیلۆمترێک لە نزیکە یەک کیلۆمەتر لە گوندی بەلاوات دوورە هێزێکی زۆری پێشمەرگەی کوردستان لەم شوێنە ئامادەیە من دەمەوێت یەکێک لە فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستان بدوێنم کاک سەرۆ چاوشین یاخود لیوا ئەیوب لیوا ئەم کاتت باش کۆنتڕۆڵکردنەوەی ئەم گوندە لەلایەن هێزەکانی سوپای عێراقەوە تا چەند بۆ ئێوە گرنگەوە دەبینین داعش بەرگریەکی سەخت دەکات لەو شوێنە وەڵی ئێمە وەکو هێزەکانی لیوای کاکۆسە دوا ئەو گوندەمان ئازاد کردی و هێزەکانی عێراقیش هاتینە ئەو گوندەیان ئازاد کرد هێزا کە هێزی پێشمەرگە لێرە پشتی لێ کردیتەوە هانی لەمە تێپەڕینە ئەو گوندانی سەرەوەیان هەموو گرتیە بەڵام تا چەند گرنگە بۆ ئێوە ئێستا ئەو گوندە بەتەواوی هێزەکانی سوپای عێراقی کۆنتڕۆڵی بکەنەوە گرنگەش ئەو هالەی هەیە مەسەلەن هێزی پێشمەرگەتی دی ئەو ترسەی نەمێنێت داعش لە منتەقەی ئێستاکە لەمە دوور کەتینەوە تەواو ئەو منتەقەیە ئازادە هیچ کێشەی نییە بەڵێ زۆر سپاس هەروەها سەرۆ چاوشین کە فەرماندەی فەوجی سێ لیوای سێی تایبەتە کاک سەرۆ تا چەند گرنگە ئێستا ئەو گوندە بەتەواوی لەلایەن هێزەکانی سوپای عێراقەوە کۆنتڕۆڵ بکرێت هەر زۆریش گرنگە ئەو گوندە پێم وایە سەرەتا کە چۆن بڵێ دەرگاکە بۆ گرتنەوەی تەواوی مووسڵ بۆ ئۆپەراسیۆنەکە بۆ هەموو خەڵکی مووسڵ مژدەیەکە تەقریبەن ئەلێرەوە دەست پێ دەکاتن بۆیە گرنگە ئەو گوندەوانش بۆیە لێرە مقاومەتی زۆر دەکەن بە خۆتان بینیتان بە خۆکژی و بە ئۆتۆمبیل و بە هەمونەوە ئەیکەندەوەی لێرە سوپای عێراق بشتێن بەڵام سوپای عێراق پێم وایە داخل بۆ دەستگیری و شوێنەکانی تیشی بەدوادادی پێت وایە ئەمە دوا خاڵی بەرگری داعشە لە دەرەوە یاخود لە دەوروبەری مووسڵ دوا خاڵ نابێ بەڵام شەڕی قورز لێرە دەکرێ ئەو گوندانەی لەوی لە دوای ئەو نزیکە ئەوانە زووتر ئەجیرێن شەڕی قورستر لەوانەیە ڕووبدا لەوە زیاد لەوە قورستر بێ بەڵام لە دەرگاکە لێرە بە خەستی شەڕیان کردەوەی کە بزان سوپای عێراقی وا هەست بکەکەوانیش ماون مقاوە ماکەنوانە سوپە چەند ڕۆژێکە دیعای وا برا دەکرێت و تا ئەو بەری ئەو چۆلیان کردێ بەڵام وا دیارە لێ ئەو مقاومەکەن کە ماون لێرە بەڵام پێم وانیەوە ئەو شەڕی پێشتر پار و پێرەردایان کرد پێیان بکری خۆشم پێی هیچ زانیارێکتان لەسەر گوندی جودەیدا هەیە ئەو گوندێکە بزانی ئوسامە نوچێفی لێی بووە ئێستا بە تەواوی گەمارۆ دراوە دەبێت وە نزیکە لەم ناوچێت لەو دیوەیە گوندەکە سوپای عێراق دەیگرتەوە باڵێ بەجۆری زانیارەکانی کوردستان 24 ئێستا گوندەکە لەلایەن هێزەکانی سوپای عێراقەوە بە تەواوی گەمارۆ دراوە تا چەند گرنگە ئەو گوندەیەش کۆنتڕۆڵ بکرێتەوە بۆ ئەو ناوچانەی کە لە دەست هێزەکانی پێشمەرگەی کوردستاندا هەموو شوێنێک بز بە بس شوێن دەری ئازاد بکرێت تەنانەت نە گوند سەحرایە چیش بێ بۆ هەموو خەڵکی کوردستان گرنگە لەوەی تۆ هەر شوێنێک دەگری ئەوان پێیەک دوورتر دەکەنەوە دڵنیام
وکوتم ایره سرتای که با اپراسیون که گرت نوی موسل بدوای داده همش دجیره لک فدری چکم انشالله. بله. کوون دمی آماده با شتیب کم استا. یعنی دنگی تقه هروها هاون هروها تقینوا ل گوندی بلاوات و دقات ایما چکه ایما نزیکین لو گونده بلام یعنی تاوکو استا شری دستو ی خماوا بویا چکدارانی داعش همو کاته که لشوینک اگر شکستیش بینن و فرماندکانی زی پیشمرگی کردستان اماشه پیدا کن اوان خو کجکانی لنو گونده که دیلن و تا دو سات و زور جر هبونی او جماره کمی خوکوش دبی تزیانی که گوره با لعنی برانبر چی پیشتر اگر هزکانی پیشمرگ بو بند با تایبتی امرو هزی سپای عراقی بله بله سپاس بو هاو کارم دلوان ایماد الدین کلنسی گوندی بلوات لگلم بوی که استال لعن هزکانی سپای عراق گمارو دراوا بله به پیوزانی